بسم الله الرحمن الرحیم و به نستعین. انشاءالله لە دەرسی چواردەیەمین لەگەڵتان دەبین لە بۆ تەواوکردنی بابەتەکانمان. طبعا دەرسی پێشتووتر باسی چمان کرد؟ باب لە ئەفعالمان کرد، گوتمان ئەفعال سێ جۆر فعلمان هەیە، ماضیمان هەیە، مضارعمان هەیە، ئەمرمان هەیە. یەک لەوانەش کە لە بۆ هەر یەک لەوانە نمونەمان هینا، گوتمان ماضی وەکو ضرب، مضارع وەکو یضرب، وهەروەها ئەمریش اضرب. ئێستا دەزانی ضرب کو بوویتە یضرب وەنیە؟ ئێستا دەزانی. دە زۆر چاکە. طبعا باسی ماضیمان کرد، ماضی گوتمان مفتوح الاخری ابدا، بەڵام گوتمان حالاتی بینامان هەیە و بە خۆمان زیاترمان کرد مبنی علی الفتح دەبی، وەروەها ضم دەبی، وەروەها فتحەکە ظاهر و مقدرمان هەیە. هاتینە سەر مضارع، لەبەرەوەی مضارعش لە ماضیەوە وەردەگیرێ وەنیە؟ لە مضارعش ما كان في أول إحدى الزوائد الأربع يجمعها قولك أنيت. هەر یەک لە یەک لەو زیادانە لە سەرەتایەکەی هەبی ئەو دەبتە مضارع أنيت. هەر کۆچی بی مضارع إلا هەبی أنيت دەست پێ بکە، إلا نیمانە. زۆر چاکە. وەروە گوتمان مەرفوعە دائما إلا ئەگەر بێت و چی لەسەر پێش نەبی، حرفەکی ناصب یان حرفەکی جازم. طبعا دێینە سەر مضارعەکە کە گوتمان کو دروست دەکرێت، فعلی مضارع وەکو خطواتەکانی دروستکردنی ئەوانە هەم بە زیاد کرای ئاگادار بن. یەکەمیش زیادە تو أنيت. یەکەم جار گوتمان چی لەسەر دادەنین؟ أنيت لە بۆ زیاد دەدەین. دووەمیان چی دەکەین؟ تسکین و حرف الثانی چ دەکەین؟ پیتی دووەم سکون دەکەین. وهەروەها دواتر چ دەکەین؟ رفع الاخیر پیتی کۆتایی ضەمە دەکەین. بەڵام لێرەدا ملاحەزاتمان هەیە. ملاحەزاتەکانمان چیە؟ ملاحەزە یەکەم گوتمان عینی فعلەکە، عینی فعلەکە چی لێ دێ؟ عینی فعل چیە؟ بەڵێ، دووەم پیت فعلە، دووەم پیت یان پیتی پێش کۆتایی کورت و مختصر. دەمەکان کە گوتم پیتی دەمەکانی دی با بڵێین ئەوەکەی دی دەرسەکەی دی گوتمان دەرسی ئا بالضبط دەرس پیش پێش کۆتایی ئا هیچ ضابطە چ هەیە؟ نییە، هیچ قاعدە چی نییە. عین الفعل ئەوە لۆیە بەس نووسیتم بە کورتی نووسیتم عین الفعل یعنی پیتی پێش کۆتایی هیچ ضابطە چی نییە کە کەتەبە و ضربەکەم هینایەوە. باشە، بالضبط هەمزەی وەصل، ئەوە هەمزەی وەصل مەبەستمان پێ چیە؟ ما هەر فعلێکی ماضی لە سێ پیتی زیاتر بی کە دەیکەمە مضارع هەمزەکە چی لێ دێ؟ ڕەش دەبێت. باشە، ئاخری ڕوباعی، ئاخر ملاحەزەمان گوتمان فعلەکە ئەگەر ڕوباعی چوار پیت بوو کە دەیکەمە مضارع ئەنەیتوەکە چ حرەکەک دەبی؟ ضمە. وەچی أكرم يكرم وأبدع يبدع وأحسن يحسن وشارك يشارك ونيا وقاتل يقاتل وكاتب يكاتب وجادل يجادل هەموو ضمە يو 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 ونيا هەمووی ضم. بام پیتەکان کە تو فعلەشی ثلاثی دەینەوە خماسی سوداسی سێ پیت بی پێنج پیت بی شەش پیت بی هەمووی فتحەیە. فتح يفتح استفتح يستفتح هەمووی تا ئەوە مضارعە. ئێستا دێینە سەر ئەمر. ئەوە ئەمر لە کنەم گۆ دووەمە ئەنجایان گۆ وەرنەوە پاش بەگەچی لێنن. والأمر مجزوم أبدا فعل أمر إيش دائما مجزومە. مجزومیش خوینمان چ بوو؟ جزم ونیە؟ سکونە کۆتایەکەی یان حذف النون یان حرف العلة ونیە؟ حذف حرف العلة و خینمان لە بابی ئیعرابی خینمان. زۆر چاکە. حاڵاتی بینایی ئەمر ئەوەش بامان شێوە لەبەوێ بە شین و سۆر نیست معنی چێ ئەوە لە خۆم زیادم کردیە. باشە، فعل ئەمر مبنی دەبی لەسەر سکون کەنجینێ جارێک و دروست دەبی، و هەروایە مبنی دەبی لەسەر فتح یان مبنی دەبی لەسەر مبنی على الحذف النون یان مبنی دەبی لەسەر حذف حرف العلة. کو مامۆستا با من بێم بزانین خطواتەکانی ئەم ماضی کو مضارعی لێ دروست کرا، ئەو جارە خطواتەکان کو ئەمر لە ئەوەی دروست دەکەم لە مضارعی دروست دەکەم. ئێستا کە کاکە ئەوەمان هەبوو تەمشا تەمشاکە شارەکە مەسەلەن وەنیە؟ ئەمن شارەکەم هەبوو شارەکە دەیکەمە مضارع دەبتە چ؟ تشارك تشارك کە دەکێمە ئەمەڕ بنووسە کو دروستکەم. سێ ملاحەزەمان هەیە فقط. ملاحەزە یەکەم ڕەشکردنەوەی أنيت چ ڕەشکردنەوەی پیتی مضارع أنيت لۆ. باشە، أنيت پیتی مضارع تایبەت بوو بە چ؟ تایبەت بە مضارع کە بۆ ئەمر دەبی پێوەی بی دەبی نابی شتی وا هەر نابی بە هیچ شێوەک. لەبەرئەوەی ئەو پیتە تشارك فەرکە فەرموو لە ماضی لەگەری نەبوو کە بۆ مضارع لەگەریتی، ئێ کە کردمە ئەمر دەبی بمینێ؟ نابی، ئەوە تایبەتە بەو. یەکەم لە خاڵ چیە ڕەشکردنەوەی پیتی مضارع ئەوە یەک بنووسە. دوو سکونکردنی پیتی کۆتایی. ساکنکردنی چ؟ پیتی کۆتایی. کو لە مضارع گوتم دەیکەمە ضەمە لێرە دەیکەمە سکون. خاڵی سێیەم هەموو کاتێک ڕوونادە 100% هەموو حاڵەتەکان نییە. بنووسە ئەگەر ها چم گوت گوتم ئەگەر یعنی ئەگەر ئەوهانە بۆ ها نابی یعنی ئەگەر بنووسە پیتی دووەم لە مضارع سکون بوو کە کردمە ئەمر هەمزەکی وەصلی بۆ زیاد دەکەم. کو تەمشا مثلا تەمشا ضا را با بیکە مضارع یض ری بو بەخاستی دوو نمونەوە هامینای تۆ تەمشا ئەلێرە تو شاری کو پیتی دووەم چیە سکونە فەتحەیە یضریب پیتی دووەم چییە سکونە باشە کاکەم با خطواتی لەسەر تطبیق کەم ونیە خطوە یەکەم چی لێ دەکەیەوە تاکەی تاکەی لێکەوە خطوەی دووەم چی لێ دەکەیەوە ئاها ئێستا بە جێرێ ئەو بیدەرێم وەچی خۆی بنووسەوە کاکە هیچ نەگۆڕی شا وەچی خۆی شاری تەواو تەواو فعل ئەمرەوە ئەوەندەی تر زۆر زۆر ئاسانە ئەنێتی لۆی کە گوت پێت پیت پێ سکوت بەڵام لە حەزەی سێم ئاگەدار بە لەگە ئەوەی تەطبیق دەبی لۆ پیتی دووەم تەمشا لە دوای ئەنەی تو چییە سکونە باشە با ئەمن ئەو دوو خطوەی لەسەر بکەم بزانی ڕاستە تەمشا کاکە ئەو یا ئەم لێ کردو ئەو کان کەش دووەچی خۆی دەنووسی و ئاگەدار بە باش ئەوش ئەوش دەکەم سکون ضرب ضرب شتی وا دەبی بەخۆی قورسە جا هەر سکونیش بی ئاها ئەضرب ئەو فعل مضارع يعني لێ دەدەم بەڵام هەمزەی ئەم هەمزە چی دەبی لە بۆ دابنین لەبەر لە زمانی عربی ئاگەدار بە سکون مشکلەیە ئەگەر دوو سکون لە دوو یەک بێ مشکلەیە ئەگەر وشەش بە سکون دەست پێکە هەر مشکلەیە نابی زمانی عربی ئەو تەبیعەتەی هەیە نە بە بە سکون دەست پێ دەکات نە دوو سکون دەگاتە یەک. باشە دەکەواتە دەبی چی لە بۆ زیادکەین خاڵی سێم گوتمان ئەگەر پیتی دووەم سکون بوو کە پیتی مضارعم ڕەش کردووە هەمزە چی وەصلێ بۆ زیاد دەکەم هەمزەی وەصلەکە مامۆستا حەڕەکەی چ بی؟ بنووسە ملاحەزە ئەگە پیتی پێش کۆتایی باشە ئەگە پیتی پێش کۆتایی کەسرە و فەتحە بوو هەمزەکە کەسرە دەبی چ بوو کەسرە و فەتحە اضرب دەبی برێم اضرب دەبی برێم اضرب نا دەبرێم چێ ئی ئی کەسرە اضرب باشە نمونە چکە بالضبط فتح فتح دەبتە چ يفتح باشە يفتح بکەمە ئەمر ئەوەی لادا ئەوەش بکە سکون فتح وەنیا ئەوە بکەی بە حیات ناخێنرێتەوە ئافەرین باشە هەم مامۆستا من دەزانم هەمزەکەی لە بۆ زیاد دەکەین بۆ یەکەم پیتی سکونە بەس هەمزەکە چ حەرەکەک برم ئوفتح ئیفتح ئەفتح مادەم پیتی پێش کۆتای فەتحەیە ئیفتح طا ئەو قاعدەیە مامۆستا جێ ضەمە بوو دەبتە ضەمە کو نمونە چی ضمەش بینوە کاکە ئەوە کەسرەم هینا وەنیا فەتحەشم هینا بەس ضمە مایە کاکە مەسەلەن شەکەڕە هەر فەرقی نییە شەکەڕە بیکە مضارع یەشکورو بیکە ئەمر ئەوەی لادا وەش بکە سکون مادەم پیتی پێش مادەم پیتی ئەوەی سکون مایەوە دەبی هەمزەی لە بۆ زیاد کەم هەمزەکە چ حەرەکە بی مادەم ئەو ضەمەیە اشکر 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 نعمة الله عليك شکرانە بژێر بە باشە دکوات ئێستا ئەو زانیمان وەنیە اشکرونی اشکرکم باشە زۆر چاکە دەکەواتە ئێستا تێگەیشتین وەنیە تەواو هەمزەکان هەمزەکان وازحە دوو دوو خاڵەکە وەها زۆر وازحە ئەنێتۆکەی لێ دەکەی کۆتای دەکەی سکون بەس هەمزەکە. گۆتم ئەگەر پیتی دووەم ساکین بی لەبەرەوەی لۆ تۆ لێرە شا ساکین نیە وەنیە؟ مەسەلەن با نمونە چکە بینمەوە کاکە وەجەدە و جادە دەبتە چ؟ یە جی دوو بیکەمە ئەمەر ئەوەی لێکەوە ئەوەش بکە سکون سکونە سکون نییە وەنیە؟ هەمزەی دێ بۆ زیاد دەکەین؟ نەخۆ جید نا ئەجید یعنی ئەم دەیدۆزمەوە فعل مضارع جید بدۆزەوە تەواو مادام سکونی تەواو کێشە نییە خۆی دەکە یەک پیت دەمایەوە نەک دوو پیت تەواو دەکەواتە بران بەو جۆرەیە بەڵام یەک ملاحەزەمان هەیە ئەو ئەوزەوە دێنە سەری مەبنە لەسەر فەتح و حەذف حەرف لەوانە دێنە سەری یەک ملاحەزەم لە بۆ بنووسن ئەگەر بنووسە ئەگەر فعلەکە ڕوباعی بوو ئەگەر فعلەکە ڕوباعی بوو ئەوا هەمزەی ئەمڕەکە دەبتە هەمزەی قەتع. چ چ چ مامۆستا؟ ئەگەر فعلەکە ڕوباعی بوو هەمزەی قەتعەکە هەمزەی عەفوەن هەمزەی پێش فعلەکە دەبتە هەمزەی قەتع. کو مامۆستا؟ دەرسەکەی دی نەمگۆت کو هەم فعلی ڕوباعی و غێر ڕوباعی لێک دەکەینەوە؟ بەس دەزانم ئەو فعلە ڕوباعیە. بە ضەمەکەی کو مامۆستا کو ضەمەکە وەڵا لە بیرم نەمایە کا بۆ ها تەمشاکە بالضبط تەمشا با ئەو نمونەی بینینەوە مثلا هەر ئەکرەمەکەی دێنمەوە باشە ئەک ڕا ما بیکەمە مضارع یوک لەبەرو چەند پیتە؟ یەک دوو سێ چار یوک ری مو بیکە ئەمەڕ ئەوەی لێکەوە ئەوش کە سکون تەمشا ریم هەمزەی لە بۆ زیادەکە مامۆستا پێشی سکونە وەڵا ڕازەکەی ئەو هەمزە مامۆستا پێش کۆتایی کەسرێ ئیکریم تەواوە نەخێر ئەوە ئاسڵەکەی ڕوباعیە مامۆستا من چوزانم بەشکم ئەو ماضیەکەی نەدامێ کاکە ئەم ئەو ماضیم نەدای ئەم مضارعم دای دەرم ئەو مضارعی بکە ئەمر یاڵا دەرم ئەو مضارعی بکە ئەمر مامۆستا ئەو کا ڕوباعیە کاکە ئەو ئەنەیتونیە ئەو ئەنەیتونیە ئەنەیتو حسابە حساب نییە ئەو لابە نا نا ئەوی حساب لابە ئەنەیتو حساب نییە بە پیتەکەی ئێ چەند پیتە کاکە سێ مامۆستا لۆ ڕوباعیە لە ئەسڵا چوار بوو لە بریو هەمزەکە ڕەش بوو وەزۆ مامۆستا من چوزانم ئەوە ڕوباعیە زۆر تەبیع بە چ زانین بە زانین بەوە ضەمەی بەس ڕوباعی ئەو هەیە بەس ڕوباعی فعلی ڕوباعی ئەنەیتوەکەی چییە ضمە والسلام یعنی فعلێکی ڕوباعی دیت برام ئەنەیتوەکەی ضەمە بوو کە کردمە ئەمر هەمزەکەی دەبتە چ هەمزەی قطع دەکەواتە ئیکریم نییە چییە؟ نا ئوکریم نا بە هەمزەی قەتعەکە فەتحە دەبی ئەکریمی مەثوای ئەکریم بزانە ئەکرم ئەگە برێم ئوکریم زای وە چی لێ دێتەوە هەر دەبتەوە مضارع ئوکریم و یوکریم ئەوەی لێ نایەتەوە ها ماضیەکەی دەنووسمەوە ڕەشم کردووە بەس قەینا محامی وە دەرێ واستەی بە قۆتە ئەکرەمە ئەکرەمە یوکریم و ئەکریم کاکە نمونەی دی یااللە ڕوباعی دەڕوا یااللە خەلەقە سێ خەلەقە یەخلوق ئوخلوق یاڵا یاڵا کاکە دە برام باوەی بنووسن کاکە بنووسن ڤیدیۆ ڕاگرن ئێ بەڵێ ئیجتەبا چەند پیتە ئێ ج ت ب ئا پێنجە بەداخەوە یاڵا ڕوباعی کاکە ئەخرەجە ڕەحمەتتان بزبط ئێستا ها ئەخ ڕا جا بیکە مضارع أخرج بك مضارع. يخرج. یخرج کاکە یخرج چار پیتە. خرج یخرج اخرج یخرج. ئوخ ری جو ئەدی تخوا ئەمن لە چەند دەرسەکە ڕاوەسە وەر وەرن نەم گوت ئەگەر سێ پیت زیاتر بی بە هەمزە دەستی پێکرد لە چی لێ دێ و هەمزەیە ڕەش دەبتەوە پیتوی دووەمیش دەکەی ساکن پیتی ئاخیش دەکەی ضەمە ئەدی ئەوە خطواتەکان بۆ چ بوو باشە دەکەواتە ئەوەم ڕەش کردەوە ئەلبەی ئەو هەمزەیە و هەمزەیە نە ئەو هەمزەی ڕەش بووی تۆ ڕۆیشتی ئەو هەمزەی مضارعە کاکە با لێتان تێک نەچێ ئەه ئەو هەمزە ئەوە کردمە کاکە یا باشە ئەه یخرج ئەو ئێستا ئەو هاتەوە یخرج باشە یخرج باشە ئێستا مەیا ناتق ئەتوو ئەو یخرجوم لە بۆ بکە فعل ئەمر خطوەی یەکەم چ بوو؟ ئەی چ لێ بم خطوەی یەکەم چ لێ بم ئەوە ئەنەیتم لێ کردەوە خطوەی دووەم کەس باشە تەواو ئەوها دەبی بە سکون دەست پێ بکە چی لە بۆ زیاد دەکەم هەمزەی وەصلی لێ بۆ زیاد کەم باش هەمزەی وەصلەکە چ بی کەسرێ بیان فەتحە بی کەسرەیە مامۆسایە ئەدی وە بیرتە گوتمان ئەگەر فعلەکە ڕوباعی بی هەمزەکە دەبتە چ دەبتە دەکەواتە برایان ئەخریج ئەخریج تەواوە مادەم فعلەکەم ڕوباعیە لێرە دەیکەمە ئەخریج. زۆر دەست خۆشتانی دەکەم لە بۆ تەفاعولتان گرنگە ئێستا تەواو تێگەیشتن هەر ئەوەندەیە دەحڕەجە باشە دەحڕەجە دەبتە چ یودەح باشە بیکەمە ئەمر چی لێ دێ ئەوەی لێکەوە ئەوش بکە دەبتە چ پیتی یەکەم سکون مایەوە پێویستم بەم زەنیە لێگە باشە ئێستا بابین بزانین ئاها ئەوە مهی من ها طبعا فعل گۆڕین ماضی لە بۆ مضارع مضارع لە بۆ ئەمر مهمە ها ئەتوو لەمەو دوا لە کتێبیدا لە قورئانیدا لە هەر شتێکیدا چ لێک دەکەیەوە کاکە؟ فعلەکە لێک دەکەیەوە ماضی مضارع ئەمر نەک لەس ئەوەی لێشی دەکەیەوە لەس ئەسڵەن دەزانین لە بۆ چێژ بەکارهاتیە وەنیە؟ بەڵێ برا. ئەگەر ئەو سیغەیە بکە ئەوە تەعەجوب هەر فعل دەمینێتەوە. سێ وەکو ئەوە لە مەسەلەی تەعەجوبی دێینە سەری ان شاء الله ئەفعل بی و ما ئەفعلەوە نییە بەڵێ هەر فعلە هەر فعلە بەڵام هەمزەی تەعەجوبە دەڵێن ئەفعل به باکە حرف جەڕەوەکەی دیش مەجرورە ما أفعل ما یەکە ما تعجبی دەڵێن ئەفعلەکەش فعلەوەکەی دیش ضميرە والسلام ئه باشە ئێستا بابین مبنی على سکونمان تەواو کرد دیتان ئەو فعلانەی تازە دروستمان کرد و چ بوو نا ئاخدار بە ئەو خطوانەی گوتمان نە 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 ئەو خطوانەی گوتمان هەمووی لەگە ئەوانە تطبیق دەبی بەس کۆتاییەکەی دەگۆڕێ ئێستا ئەو خطواتەکان عام بوو ئەو خطوانە بالضبط دەرۆندێ سێ خطوم پێ نەگۆتی ئەنەی توی لابە پیتی کۆتایی بکە سکون ئەگەر هەمزەی پێویست بوو هەمزەکەی دانێ جۆری هەمزەکانیشم بە تەفاسیل پێگۆتی باشە هەر ئەوەندە بوو بەڵام ئەوەی تازە کردمان ئەو فعلانە بوون لێرە لەکن مەبنی عەلە سکونی دەتوانی بنووسی ئەگەر کۆتاییەکەی چ چ چ ئەگەر کۆتاییەکەی حرفی صحیح بوو حرفی صحیح چییە؟ ئەوە ئێستا بالضبط ئەوە کۆتاییەکەی کۆتاییەکەی مەبنی على السكون دەبی تەمشاکە برا ئەگەر هەر کاتێک فعلەکت دیت کۆتایەکەی حروفی صحیح بوو حروفی صحیح سێ مامۆستا کاکە و گەلک گەلک بالضبط کاکە ئەوەی تەجویدی خیندی ئەوەی لە مەکتەبی خیندیتی ئەوەی لە شتێکتان خیندیە بە چەند ناوەک تەمشا تەمشا هەموو ناوەکان یەکە حروفی مد چییە؟ ئەلف و یاو یا حروف علە چییە؟ ئەلف و یاو یا حروفی ئەوە چ پێ دەڵێن جەوفی چییە؟ هەر ئەلف و واو یا حروفی چ پێ دەڵێن العلە باشە ئەومان گوت ئێ. لە ئەوانە هەموویان پێیان ئەو سێ هەر یەکن. ئەو حروف علەیە ئەلیف و واو و یا لۆیش پێیان دەرێن علەیان نەخۆشن. باشە؟ پێیان دەڵێن مصوتی طویلیش. پێیان دەڵێن الحرکە الطویلە. هەر ناوەگەوە ناوە لە هەر جێیەک مەسەلەن بە جێری شوێنەکە شتێک پێ دەرێ. حەرفی مەدی پێ دەرێ، حەرەکەی تەویلی تێ پێ دەرێ، نازانم چی پێ دەرێ، ئەوە هەر ئەوەیە. ئەو حروف عیلانە نەخۆشن. هەر فعلەکە دیت بەو سێ پیتەی کۆتایی نەهات مەبنی دەبی لەسەر چ؟ وەسەلام. ئەوانەی تازەی نامان و نمونەکان ئەوە لەگە ئەو جەماعەتەیە. هیچ فعلەکەم هیناوە کۆتایەکە ئەلف واو یابی؟ نا. ئەوە لەگە ئەوەیە. ئێستا هەمان دروستکردنەوەی ئەو فعلە بەس کۆتایەکەی دەگۆڕم ئەو جارە تەواو بەس کۆتای ئەو ئەو بزەبێ بەس ئێستا بابان پیتە نەخۆشەکان بەکار مبني على الفتح کنجی مبني على الفتح دەبێ ئەوشان سهلە لێرە دێمە سەر نەخۆشەکەی مبني على الفتح لێرە لە خۆ دەتوانێت ئەگەر ئەگەر نونی چی پێ نووسا بوو نونی تەوکید پێوە نووسابوو نونی تەوکید یان نون تەوکید تەکید تەکیدکردنەوە یعنی مەسەن دڵم کاکە ئەکریم مەسەلەن ئەکرەمە کاکە ئەکرەمە وەنیە یوک ریم و ئەمڕەکە چیە؟ ئەک ریم باش ئەدی ئەگە برێم مەسەن کاکە وەچ کوردی کورە زۆر تاکید لە شتەکەی کەمەوە شتەکەی ئەوها بە ئەوەی بکە ئەو نونەکمانەیە نونی تەوکیدی پێ دەنێن تەمشا ئەک وەچی خۆشی عینەن ری ئەکریمەن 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 یان ئەکریمەنە کاکە بە شەدە لە نونی تەوکیدی ثەقیل قورس زیاتر دێ ئەکریمەنە ئەکریمەنە یعنی کورە گەلەک ڕێز بگرە کورە گەلەک لەگەری بە سەخی بە ئەوها یعنی زۆر تەکیدی بکەوە پرسیارێک فەرقەکە چییە؟ ئەکریم و ئەکریمەن هەردووک فعل ئەمر نین؟ ها؟ یەک فعل بەسیتە کاکە ئەوە ئیعرابی کەین فعل چییە؟ فعل ئەمر مبني یان نا؟ مبني على چییە؟ والسلام ئەوە چ دەگۆڕێ؟ ئەوە فعل ئەمرە ئێ مبنيە مبنيە سەچێ على فتح بۆی پیتی کۆتای فتح ئەوە کەیف ئەوە کەیفەنەوە چ گوتن بام لە قورئاندا زۆر هاتیە نونی تەوکیدی ثەقیلە زۆر هاتیە ئەکریمەن باشە ئەوە تەموتنە ئەوە ئەوە ئەوانە فعل مضارع مضارع مثلا ئەویش هەر پێوەی دەنووسێ ئەمرش پێوەی دەنووسێ تەواو ئەوە حاڵەتەک حاڵەتەکی دیکەمان هەیە ئەو دوانە ئەوانە ئاسان ونیە ئەوەشیان هەر ئاسانە بەڵام کەمەک تەڵەبە لەوانەی لەوانە هەندێک لی تێکەچی لۆ لە بری پیتەک ڕەش دەبتەوە ئەلێرە هیچ پیت ڕەش بووە نا ئەوە چی ماضیەکەی کو ماضیەکە توەکمان پێوە دەنووسان دەبووە سکون وەنیە یان ئەوم واوەکەم پێوە دەنووسان دەبووە ضمە ئەلێرە ئەو نونەم پێوە نووسا بووتە فەتحە باش مبني على حذف الحرف العلة کاکە ئێرەتان دیتە ئەوەی عکس بکەنەوە لێرە يعني چ مبني على كنجني فعل يا امر مبني دەبی لەسەر على حذف حرف العلة لێرە بنووسە ئەگەر فعلەکە کۆتایی هاتبوو طبعا فعل ماضیەکەی دەڕێم ها فعلی ماضیەکەی دەرێم ئەگەر فعلی ماضیەکە کۆتایی هاتبوو بە ئەلف واو یا ئەو کاتە حذف مبنی لەسەر حذف حرف علە کان نمونە چی بینمەوە تخوا سعى يسعى بیکەمە ئەوە کاکە یاڵا خطواتەکان يسعى چی لێ دەکەمەوە کەم یاکەی لا دەکەم باشە ڕاوەستە ڕاوەستە با وەچی ئێ هەمزەی وەصلی دەوێ یان نا لەبەی سکونە دەوێ پێش کۆتای چیە فەتحە هەمزەکە چیە ئیسعا تەواوە مامۆستا و کۆتایەکەی چیە حرف علیە نیە چی لێ دەکەم حذف یعنی delete تەواو ڕەشکۆ مامۆستا ڕەشکەوە هەر ڕەشەش ڕەشکۆ هیچی لێکە مامۆستا برام ئەگە ئەلیفت ڕەش کردەوە لە پێش لەوەی بیکە فەتحە پێشەکە بکە فەتحە ئەگە واوت ڕەش کردەوە ئەگە یار ڕەش کردەوە بیکە کەسرە ئێستا لە ئیسعای چم ڕەش کردەوە ئەلیف چم لە جێدانە ئیسعە ئێستا ئەو فعل ئەو فعل ئەمرە یان نا ئیسعە ئیسع فعل ئەمرە. چ ڕەش بوویتەوە؟ بە دەزای چ ڕەش بوویتەوە؟ بە فەتحەکەی دەزای فەتحەکە چ ڕەش بوویتەوە؟ ئەلیف ڕوژ بوویتەوە. لەبەرەوەی هەر بەخۆی بەخۆی هاتم شاکە کاکە فەتحە لەگەر چ دێتەوە؟ ئەلیف ئە ئا کاکە واو ضەمە لەگەر چ دێتەوە؟ واو ئو ئو کاکە کەسرە لەگەر چ دێتەوە؟ یا ئی ئی لۆیە ئێستا دەزانین ئیسعا ئیسعا نا صالح ئەوە چ ڕەش بوویتەوە چ پیتەک ڕەش بوویتەوە ڕەش لۆ بە چ زانین فەتحەیە ئیسعا ئەسڵەکەی یەسعا باشە ئیعرابی چیە فعل أمر مبني على السكون. عفوا مبني على حذف حرف العلة. باش. نمونە چی کە کاکە پیتەکانی کە دعا مثلا. دعا يدعو يدعو باشە کاکە مامۆستا ئەمە بە ئەها يدعو تەمشاکەن ئەنێ تۆکەی ڕەشکەینەوە دا لە چ سکون وەکەش هەمزە چی دابنێم یان نا دانێ لە بەی سکونە هەمزەکە چ بی ضمە ادعو تەواوە ادعو چ پیتەک ڕەش بوویتەوە واو لەبێ ضمە ماتەوە کاکە کێ کە پێی ئەوە چکە یا ئەکەم لە بەرێتەوە یاڵا یاڵا ڕەما یەڕمی فڕێ دەدا ئێ یاڵا کاکە با ئەوەکەی ڕەشکەمەوە ئەو بابێ هەمزە بەبێ سکونە تەواوە ئیرمی تەواوە چ ڕەشکەینەوە ما بی بە دەبی ئەوە بی ئیر می ئیرمی فعل أمر مبني على على السكون حذف حرف العلة. تمام ارمي. يعني بها فريدة باش. مبني على حذف حذف النون. أوه والله أوش دەبی بزان. خۆی دوبای ئەوەش هەم بان. خینمان. لا مبني على السكون لا إعرابي السكون خینمان. مبني على حذف النون سهلة. مبني على حذف النون كاكا. آفرين أفعال خمسة. أفعال خمسة تبو. يفعلان تفعلان يفعلون تفعلون تفعلين. أو بينس فعلمان هي. كديكي أمر نونك رجدبتو وەکو تەمشە مثلا دەڵێم چ يقاتلون. يقاتلون. يقاتلون سيتيا أدي ونيا؟ يقتل يفعلون. يقاتلون يفعلون. ونيا؟ يقاتلون. يقاتلون. كدي كما أمر. عينا عينا خطوات التأوب كانوا. تيلي دكي. يا كي ليكوا. آه. قاتلون. إمام ساكوتاك زكي نسكن تواوا قاتلون. ما دام يفعلون وتفعلون يفعلين يفعلان تفعلان تفعلين تيلي دكي. راسا. قاتلوا في سبيل الله الذين يلونكم. أها. قاتلوا. يقاتلون. كاك يفعلان ونيا؟ مثلا ديم يدرساني. يعني تدرساني. تدرساني. سلي دەکەمەوە دارەکە بە سکون دەمینێتەوە ڕووسانی هەمزەی زی دەوێ یان نا؟ هەمزەکەی چ دەوێ؟ ضمەیە ئودرو سانی. تەواوە؟ نونەکەش ڕەش دەکەمەوە لە بێ فعال خەمسەیە دەبتە چ؟ ئودروساتەوە ئەو دوانەتان بخینە. تەواو. دەرێ چێ؟ ئەلێرە دەرێ چێ؟ فعل أمر مبني على حذف النون. إيه فعل أمر مبني على حذف النون. والسلام. هون نمونة نمونة كمان دي يلا. نمونة نمونة. داي. تلعبون. تلعبون جوانا. فعلش مضارع. بك أمر. تأكل بليك ونيا بدبتة تلعبون. تأكل كوا أها تمشاكا. بقى ملاجئ هم لبو حلقة. تمشى ملاجئ. تلعبون. ئێ چم لە بۆ لێ دەکەی وەلا جیا دەکەم چی لێکەمەوە نونەکان تاکە جارێ جارێ تاکەی با لێکەمەوە باش شتی لە بۆ زیاد دەکەم لە سەرەتا مادەم یەکەم پیت بۆ سکون چی لە بۆ زیاد کەم ئە العبونە تەواوە یان هێشتا شک زیادە العبونە چ زیادە؟ نونەکە زیادە مادەم بۆ فعل ئەمر العبو یاری بکەن دە تۆ واوی جەماعە واوی جەماعەش ها گوتمان ئەو ئەلیفەی پێوەی لە فعل ماضی باسمان کردوە نییە ئەو ئەلیفە هەر پێوەیتی بەس بەڵێ اذهبا ئی خۆی يذهبانی فقولا بەڵێ هەمووی هەمووی بالضبط ها اذهبا بالضبط عینەن دەرسی خۆمان ئەوەیە حذف النونە اذهبا یعنی ئەو دوانەتان بڕۆن هارون و موسا فقولا پێی برێن هارون و موسا دوو کەس تەواوە دەکەواتە ئەوەش لە بارەی مەسەلەی چیەوە فعل ئەمر تا ئێستاکە الحمدلله زانیم کە فعل ماضی دواتر کو مضارعی لێ دروست دەکرێ دواتر کو ئەمری لێ دروست دەکرێ ئەمما لە بابەتی شتەکەی دیکە ئەوەی کەمایە یعنی بەڕاستی نامەوێت زۆر لێ قول ببمەوە ئێستا ئەومان هەیە کە پێیان دەڵێن نەواسب نەواسب چنە؟ ئەداتی نەسب زۆر چاکە نەواسب ئەدەواتی نەسبن هەندێکمان خین لە دەرسەکانتی بەبیرتان لێ وەنیە ئەلو نەلو کەن و کەی و وەنیە هەتا و ئیدام وەنیە بزانین ئەدەواتی نەسب چەمان هەیە وهي عشرە بەخۆی ئەسڵدا ئەگە گۆتم کاکە ئەدەواتی نەسب چەندە بەخۆی چەندە عشرە بەخۆی دێ بەخۆی عەشەرە بەخۆی دە ئەدەواتت هەیە دە ئامرازت هەیە نەواسب لە بۆ چ بەکاردێ کاکە فعلی نەواسب ئامراز نەواسب هە ئەو ئەداتانە ئەگەر زائید فعلك بوو فعلێکی مضارع طبعا بەس دەستە سەر چێ بەس دەستە سەر مضارعی ئاگەدار بە ئەدەواتی نەواسب بنووسە بەس دەچێتە سەر فعلی مضارع ئەگەر چۆ سەر فعلی مضارعەکی مەرفوع ئەها وەبیرتانە لە فعل مضارع گۆتمان چێ فعل مضارع بەخۆی ئەسڵی خۆی ئاقر ضمێ وەنیە ئیلا هەتا چی نەستە سەرێ نصب ئەدەواتی نصبی چۆ پێشی یەکسەر چی لێ دێ دەبتە فعل دەبتە چێ مضارع منصوب مادام ئەدەواتی نەسبی چوە سەری دەبتە مەنسوب باشە ئەو ئەدەواتانە نەسبە چن؟ فعلی مضارع ها یەکسەر نەسب دەکەن. ئەن لەن وەلەن ئیذەن ئیذەن بە دوو جۆر دەنووسرێ برام ئاگەدار بە یان با لێتان تێک نەچی بێ ڕۆخە ئەوە ئەوە ئیذەنە یان ئیذەنە ئەوها لەبەی لە مەکتەبێ بە زۆربەی ئەوها دەنووسرێ لە بۆ معلومات. فەرقی نییە ئەر وەڵا یەک کتێبی ڕێک گەورە هەیە لەسەر ئەوەی ئیذەنەیان ئەو ئیذەنەیان و ئیذەنەیان کتێبەکە ڕێک ڕێک لەسەوێ ئا ئیذەنە لەو مەوزوع پوختەی کتێبەکە هەردووکی دەبی باشە باشی گوتی سوورەتی بەقەرە لەبەرە گوتی ئا گوت چێ گوت بسم الله الرحمن الرحیم البقرە تەواو ئە ئۆکەی وەچیکە لامی کەی وەلام لامی کەی لیکەی لیکەی لامی جحود وحتى جواب بالفاء واو ئەو باشە مامۆستا ئەمن دە نەواسێ باشتوان ناسمانەیە کامەی زۆر بەکاردێن ئەوانەی کە زۆر مهمن ئەن لەن ئیذەن کەی لەگەر ئەو پێنجەمان هەیە زۆر بەکاردێ لۆیە لە مەکتەبەکانیش چ دەخیندرێ ئەو پێنجە هەم بڕۆ ئەدەواتی نەسب لە هەموو کتێبەکانی مەکتەبی دەڵێ چێ ئەن و لە ئەن و لەن و ئیذەن و کەی و حەتا ئەوانەی دی هەیە نارم نییە بەس کەمە یعنی ئێستا با نمونەیان بەو پێنجەی بینمەوە تەمشاکە دەڵێم کاکە فتح بکە مضارع دەبتە چێ دەبتە چێ یفتحو ئەسلی خۆی دەبی چ بی ضمە بی باشە کاکە زائیدی ئەنە چی دەکەم یەکسانە بە چ ئەن یفتحو. أن يفتح. تەواو نەسب دەکە فەتحی دەکە باشە ئه باشە بالضبط. ولن فإن لم تفعلوا ولن تفعلوا. ئەو نەسبیش گوتمان خۆ نەسب بەس فەتحە نییە لە دەرسەکان کە نەمان گوت نەسب نەسب بەزەوە نییە نەسب فەتحەیە نەسب ئەلیفە نەسب واوە نەسب وەنیە بەس ئاها جوانە نەسب کەسرێ لە جەمع مونەس سالمی. ئەوانە دەبی ئەتو بزانە چەند پێکەوە مرتبطە دەبی دەرسی ئیعرابت چ لێ کردبی زەبتی بکەی. بالضبط. بەس من ئێستا بەس فەتحەی دەینمەوە لەبەی فەتحە و ضەمەوەکان ئەسڵە لۆیە هەرەوانە دەینمەوە. باشە کاکە ئێستا مەسەلەن تەمشاکەن مەسەلەن ئەومان هەیە. کاکە لەو فەرزنا دەرەسەمان هەیە. باشە دەرەسە. درس دەبتە چ بیکەمە مضارع؟ یەد ڕو سو. باشە لەنی لە پێش دابنێ لەن لە بۆ نەفیە. دەرسین لەن یەد ڕو سە. بەهۆی لەنەکە. دەکەواتە. أن يفتح. ولن يدرس. هەموو ئەوکان هەمووی فعلی مضارع بەخۆی ئەسڵ وایە ضەمە بی ئەوانە هەمووی چی لێ دەکەن؟ هەمووی دەیکاتە منصوب. لە مەرفوعی دەیکاتە منصوب. لێ لێ نارم بەس ضەمە دەکاتە فەتحە. لەبەرەوە گوتمان نە مەرفوع تەنها ضەمەیە نە منصوبیش تەنها فەتحەیە. ونیە؟ ئاه و هەمومان خیندیە. دەکاتە ئەن و لەن لەن لە بۆ نەفیە. ئیذەن کەواتە أن عادة بمعنى كده أن يفتح مثلا كبيك مثلا أن يدخلك الله الجنة. كخدا مثلا بتخاتنا باش. بمعنى دي كجده. ولن عسى أن تفعلوا. بلكو إيه أجا بيكن. بالضبط. عسى أن ينفعنا. بلكو آها ليرة لن لبو نفيا. يعني اشتكى نكري. لن يدرس. ناخويني تواو. إذن بمعنى تيا كواتا. مثلا دلم دلم دري دي ديما مال ديما ساعات إلى زيارتك. ديما زيارتك. درمت إذن أكرمك. أكرمه. أكرمك. يعني تي دكواتا من تلي دقم رزق دقم. باشا؟ كي؟ تاوە بەڵکو یان تاوەکو. بەڵکو. بەڵکو كي لا يكون دولة بين الأغنياء. تاوەکو وای لێنێ بەڵکو وای لێنێ. تاوە. ولكي حتى لكي بس لا ما شوي لبو زيادة بي لكي لام جحود حتى وجواب بفاء واو أو أوانش بس حتى قلت ميمة حتى حتى إذا جاءوها حتى بالضبط حتى حتى تاوكو يعني باب كردي خمان. يعني أوانا ضرورا فعلي برام فعلي مضارع جديد منصوب بزانة يك لو دهوكاره نصبي كرديا. تمام؟ هر ئەوەندەیە لە دواوی لە دەرسیدا دەدەینە سەر جەوازم. جەوازم ئاسانە ئەویش ئەوەندە پیتەیکەیتمان جەوازم ئەویش بە 5 دقە دەیبڕین ئەوەی زۆر 10 دقە دەیبڕین هەر زۆر لەسەر ناڕۆین برین ڕابۆسین ئەوانیش بەس دەستە سەر فعلی مضارع و جەزمی دەکەن و معناکانتان دەک پێ دەرین وەچێەوە بە کورتی مختصری و دوای دینە سەر مەرفوعات دینە سەر فاعل و نائب فاعل و مبتدا و خەبەر و ئەوانە. بابەتی خۆش دەبێن. پلەتان بەرز دەبی level دەستنە سەری ئینشاءالله. بەو شێوەش دێنە کۆتایی دەرسی چواردەیەمینمان تا دەرسی 15 بەخواتان دەستپێرین خواتان لەگەڵ.